ئاسیا کەزبوونی چاو ئەکرێت بکەین بە دوو بەشەوە بەشی یەکەمیان بۆ ماوەیە، ینی بۆ ون ئەگەر باوکێک دایکێک چاوی زعیبێ احتیممالیە منداڵەکانیشی چاوی لاواز بێ و هۆکارێکی تر زۆر بەکارهێنانی ئامێری نزیکیان شتی نزیک بۆ ماوەیەکی زۆر ئەگەر تەماشایکەین یەکێکی ترە لە هۆکارە ڕئیسیەکان. ئێستا زۆربەی دنیا ڕۆ کزی چاو دەڕوا ڕۆ کوردبینی دەڕوا کە پێی دەوتێت مایۆپیایان کوردبینی ئایبەتایبەتی لە وڵاتانی ئاسیا وەک سین و یابان، ئەوش بەهۆی زۆر بەکارێنانی چاوان لە بۆ دروستکردنی تەکنۆلۆژیا کە ئەوە ئایبەمەترسیەکدا ئەنگرێ لەسەر لاوازبوونی چاو. هۆکارێکی تر ئەوەیە کە منداڵان لەم تەمەنەیە لەم کاتە ئێمەیە ناچنە دەرەوە، چونە دەرەوە و بەرکەوتنی تیشکی ڕۆژ یان تیشکی خۆر بەرچاو ئەبێتە هۆی جۆرێک لە کارلێک، ئەبێتە هۆی ڕەقبوونی چاو، ئەبێتە هۆی ئەوەی کە چاوەکە لاواز نەبێت. لەبەرەو بەلایەنی کەمەوە باشە هەموو منداڵێک ڕۆژی سەعاتێک بڕاتە دەرەوە تا تیشکی ڕۆژ لە چاویدا، هەتا ئەو جۆرە کارلێکە دروست بێت لە چاوە و چاوی لاواز نەبێ و کاتی تەماشاکردنی ئامێرە زیرەکەکان کەم بکرێتەوە تا کەسبوونی چاو یان لاوازبوونی چاو کەم بکرێتەوە. بە شێوەیەکی گشتی زۆر بەکارهێنانی خراپە، بەڵام ئەگەر لە شوێنێکی تاریکا بەکاری بێنی بۆ هەموو ڕووناکیەکانی ژوورەکە بکوژێتەوە، ئەو جا تەماشایکەی زیاتر چاو ماندووەکە. لەبەرەوە وا باشە لە شوێنێکا بەکار بێت کە ڕووناک بێ هەتاوەکو کاریگەری خراپەکانی لەسەر چاو کەم بێتەوە. کەید وەکوتمان ئەگەر یەکێک باوکی یاندایکی چاوی لاوازوی ئەحتیمالی زۆرە منداڵەکانی چاوی لاوازوی بۆیە وا باشە هەموو منداڵێک لە تەمەنی 5 ساڵی 6 ساڵی هەتا 10 ساڵی ساڵی جارێک فحز بکرێ تاوەکو ئەگەر چاوی لاواز بێ لەو کاتەیە چارەسەر بکرێت، چونکە ئەگەر لەو تەمەنەیە چارەسەر نەکرێت ئەبێتە هۆی تەمبالبوونی چاو. تەمبالبوونی چاویش تقریبان هەتا عمری 10 ساڵی 12 ساڵی عیلاجی هەیە، ئیتر دوایەوە بە هیچ جۆرێک چاک نابێتەوە. زۆر زۆر زەرورە منداڵان لە تەمەنی 5 ساڵی تا 10 ساڵی ساڵی جارێک چاوان فحص بکرێن. چاو بەشێکە لە لاشەی ئێمە، ئەو خۆراکانێک کە پێویستە بۆ لاشەی ئێمە چاو سوودی لێبینێ، ئەو خۆراکانێک کە زەرەری هەیە بۆ لاشەی ئێمە چاویش زیانی پێگە. هەتا ئەو خواردنانەی پڕ ڤیتامینات بێ ئەوە چاو زیاتر سوودی لێ دەبینێ، بەڵام خۆراکێکی تایبەت نییە بۆ نمونە لە کوردەواری بڵێن گێزەر بۆ نمونە چاو بە قووت دەکا، شتی وان نییە. هەتا وەکو خواردنەکان پڕ ڤیتامینات و جۆراوجۆر بێ چاو سوودی لێ دەبینێ، هەتا وەکو یەک جۆر بێ چاو زۆر سوودی لێ نابێ. لە ڕاستیە زۆر بەکارهێنانی ئێستا کە دەبینین بەشێکی زۆری خەڵکی عینەک بەکاردەهێنێ ئەگەڕێتەوە بۆ دوو هۆکار. هۆکاری یەکەمی ئەوەیە هۆشیاری زیاد بووە کە خەڵک پێشتر ئەگەر چاویشی لاواز وایە سەردانی دکتۆری ناکرد وە پێی عیبە بوو کە عینەک لە چاوکە، بەڵام ئێستا هۆشیاری زیاد بووە کە خەڵکەکە ئەگەر چاوی لاواز بێت لە تەمەنێکی گونجاوە چاویلکە لە چاوکە و عینەک لە چاوکە. هۆکارێکی تریش هەندێک کەس بیروباوەڕی وایە ئەگەر هات و چاویلکە لە چاوکە چاوی دەپارێزێ لە تەکنۆلۆژیا، بەڵام لە ڕاستیە ئەو شتە ڕاست نییە. ئێمە بێ کەمتر بەکاری بێنین هەتا چاومان پارێزراو بێ، نەک عینەکێک بەکار بێنین وەکو فلتر بڵێن ئەوە کە چاومان دەپارێزێ. لە ڕاستیە ئەو زانیاریە غەڵەتە، زۆربەی خەڵک بە غەڵەتی بەکاری دێن.